یعنی هەڵبجەڕی ڕێوی بردنەوەی دۆزیەوە و بە سێ گۆڵ سێ خاڵی گرنگی لە یانەی سلێمانی وەرگرت. لە شاری سلێمانی و لەسەر یاریگای زانکۆ لە یاریەکانی هەفتەی نوێمی خولی یانە پلەیەکەکانی کوردستان یانەی سلێمانی و یانەی هەڵەبجەی شەید ڕووبەڕوو یەکتر بوونەوە. بەر لە یاریەکە دۆخیان دویانەی باش نەبوو، هەڵەبجە بە پێنج خاڵ و سلێمانی بە چوار خاڵ کۆتا ڕیزبەندی کۆمەڵی دووەمیان گرتبوو. هەردووتی بە ئامانجی سێ خاڵەکە دەستیان بە یاری کرد. لە نیوەی یەکەم دایانەی دایەک بە تەواوی کۆنتڕۆڵی یاریەکەی کردبوو، چەند هەلێکیان بۆ ڕەخسا، بەڵام هێرشبەرانی یانەکە نەیانتوانی سوود لە تۆپەکان وەرگرن و ئەو تایمە بەبێ گۆڵ کۆتایی هات. لە دەستپێکی تایمی دووهەمدا شاهین عەباس ڕاهێنەری هەڵەبجا دەستی بە جوڵەکانی کرد، چەند گۆڕانکاریەکیشی لە پێکاتەی تیپەکەدا کرد. ئیدی لەو ساتەوە یاریەکە یەکلابوویەوە بۆ تیپەکەی پایتەختی ئاشتی و بەرهەم عەلی لە خولەکی 66 گۆڵی یەکەمی بۆ هەڵەبجە کرد. یاری زانانی هەڵەبجە درێژەیاندایان جامە باشەکە و لە خولەکی 80دا ڕێبەند جەمال گۆڵی دووەمی هێنا. تەنها دوای پێنج خولەکی دیکە درود جەمیل قوفڵی لە گۆڵەکانی بەرگسپیەکانی پایتەختی ئاشتیدا و سێیەم گۆڵ و سەرکەوتنەی یانەکەی نووسیەوە. ئێمە وەکو خۆتان بینیتان، ئێمە تایمی یەکەم یاریکی زۆر باشمان کرد، هەلی باشمان بووکە و بەڵام زۆر بەداخۆ، ئێمەم ڕووشایستەی دوێڕاندن نەبووین بەڕاستیە، وایە بەعایە لەقەڵ ئەگەر نەمان بردایەتەوە هەر یەکسان بووینایە، بەڵام ئەوە بوو لە تایمی تۆمە تۆزێ بێتەرکیزی یاریزانەکانمان و نامۆفەقی لە شوێنەکانیانە بەڕاستی وای لێکردن کە ئێمە بە یەک دوو هەڵی فەردی یاریەکە لە دەستمان دەرچێت و بدۆڕین. بەڵێ ئەوەی لە ڕاستی بێمە لە سەرەتای وەرزۆ لە یەکەم یاریمان توانیمان سەرکەوتن بەدەست بێنین، لە دوای ئەوە تقریبان حەوی یاری نەمانتوانی سەرکەوتن بەدەست بێنین. بەڕاستی ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە یاریزانەکانمان لاون وەزمونێکی کەمیان هەیە، بەڵام سپاس بۆ خوا دوای 6 یاری و حەوی یاری توانیمان ئەمڕۆ لە ناو یاریگای سلێمانی سپاس بۆ خوا سێخاڵی یاریەکەمان بەدەست هێنا. ئەو شکستە برینەکانی یانەی سلێمانی قوڵتر کردەوە و لە ئێستادا تەنها خاوەنی چوار خاڵە و لە کۆتا ڕیزبەندی کۆمەڵی دووەم دێت. یانەی هەڵەبجەش بە 8 خاڵ تا ڕادەیەک لە پلەکانی خوارەوەی ڕیزبەندی دوورکەوتەوە.